هفتەی داهاتوو ڕێگای هەولێر کەرکووک هەولێر مەخمور دەکرێتەوە. کەمال کەرکووکی بەرپرسی مەحوەری ڕۆژاوای کەرکووک ڕایگەیاند تەواوی ئەو ڕێگایانە دەکرێنەوە کە پەیوەندیان بە ژیانی هاونیشتیمانیانەوە دەبێت. هاوکات هێزەکانی پێشمەرگە لە شوێنی خۆیان دەمێننەوە بۆ پاراستنی ناوچەکە. کەمال کەرکووکی دەڵێ لەگەڵ سەرۆک بارزانی ئەمڕۆ بڕیارەکە دراوە لە پێناو بەرژەوەندی هاونیشتیمانیان. ڕێگاکان دەکەنەوە ئەوەی دەمێنێت دەکەوێتە سۆی حکوومەتی عێراق. چوار مانگا ڕێگای هەولێر کەرکووک داخراوە. دوای 16 ئۆکتۆبر 8 شەعبی و هێزی عێراق لە پردێوە ملیان پێوەنا بەنیاز بوون تا هەولێر و دهۆک نەوەسن. کەمال کەرکووکی دەڵێ لوتی هێزە پەلامارەکە شکێندە. کردنەوەی ڕێگاکانی هەولێر کەرکووک هەولێر مەخمور لە کاتێکدایە. کاتێکی زۆر لە بەردەم خەڵکدا هەیە بۆ هاتوچۆیە و شوێنانە لا ڕێگاکان سوودیان لێ دەبینێ لە کاتێکدا. ڕێگاکە دوورترە کۆسپ و تەگەرەی زیاترە. هاونیشتیمانیان چوار مانگە سکاڵا لە زەحمەتی ڕێگاکان خەرجی زیاتر و گەیشتن دەکەن. لەگەڵ دکتۆر کەمال کەرکووکی فەرماندەی پێشمەرگە لە ڕۆژاوای کەرکووک لەم بارەیەوە قسە دەکەم. بەڕێز کەرکووکی، کەی ڕێگاکان بە دیاریکراوی دەکرێنەوە؟ کاتێ ئێوە بڕیاریکردنەوەی ڕێگاکانتان داوا، پێشبینی چی دەکەن لە حکوومەتی عێراق؟ سەلاو بۆ شەهیدە سەربەرزەکانی کوردستان، سەلاو بۆ پێشمەرگە قارەمانەکان، سەلاو بۆ شەهیدەکان، سەلاو بۆ ئێوە بەڕێز و بینەرانی خۆشەویست. بە نسبەت ئەو ڕێگایە، وەکو هەموو لایە کەزانێتن، پێشمەرگە و پارتی سەبەب نەبوون دابخرێتن. ئەو پیلانی 16 ئۆکتۆبر کە جەماعەتێکی خیانەتکار لەگەڵ حەشد و هێزەکانی تر کە کەرکووکیان داگیر کرد و پاشان تەماحی گەورەتریان کرد کە بێنە ناو هەولێر و پایتەختی هەرێمی کوردستان داگیر بکەن، پێشمەرگە مەجبور بوو کە لەوێنە نەبەردێک بکە، شەڕێکی قارەمانانە بکاتن کە ئەوانە هەم بشکێنێت هەم پایتەختی هەرێمی کوردستان بپارێزێت. و تاکو ئیمڕۆ ئێمە زۆر متاثر بوون کە ڕێگاکەی گرترا بوو، چونکە دڵمان لای هاوڵاتیانی کوردستان. ئەدی چۆن بوو سوو بڕیاریکردنەوەی ڕێگاکانتان نەدا؟ بەرژەوەندیەکانیان پارێزراو بێ. ئیمڕۆ زۆر جار بیرمان لێ ئەکردەوە بۆ ئەوەی کە هەم بەرژەوەندی خەڵکەکە پارێزراو بێتن، هەم سەلامەتی پایتەختەکەمانیش زەمانەت بکەین، بزانین دەست درێژی بۆ ناکرێتن. ئیمڕۆ لە دانیشتنێک لە حزووری ڕێزدار جەنابی سەرۆک بارزانی، کاک مەسعود بارزانی، گفتوگۆیەکی دوور و درێژ کرا و قەرارماندا کە هەم دڵی خەڵکەکەمان خۆش بکەین و بە گشت پێکاتەکانیانەوە، بە گشت لایەنەکانەوە لە هەر قەومێکن ڕێگاکە کراوە بێتن. لە هەمان کات پێشمەرگەکان زیاتر چاوکراوە و ئامادە باش بن بۆ ئەوەی خوانەکردە نەخوازراوێکی ڕوو نەداتن. چ ڕۆژێک هەفتەی داهاتوو ڕێگاکان دەکرێنەوە؟ لەناو ئەم هەفتەیە دێتن. ئێمە ئەو خۆتان نەزانن سەنگەرسازیەکی زۆر بەقەوت کراوە لەو ناوانە، شێوازێکی تری بۆدا ئەنەین، هەم پێشمەرگە لە شوێن خۆی ئەمێنێ، هەم ڕێگاکان شەکرێتەوە. لەناو ئەم هەفتەیە ئینشاءاللا هەموو خەڵک پێشا دەبێت. دەتوانی پێم بڵێ ئەو ڕێگانە بە دیاریکراوی کوێ و کوێن دەکرێنەوە؟ خۆی ڕێگای بینی کەرکووک و هەولێر لە پردێ، ئێمە ئەو ڕێگایەمان کە پێشمەرگەی لێ لەم بەرەوە لەو بەرشەوە سوپا مەلیشیاکانی حەشد شەعبی لێیە، ئێمە لە لای خۆمانەوە هەم لە پردێ و ئەو بڕیارەش کە ئیمڕۆ لەسەر کردنەوەی ڕێگاکان گشت ئەو ڕێگانانەی کە پارتی دیموکراتی کوردستان و پێشمەرگە قارەمانەکانی لە بن دەسەڵاتیەتی لای خۆمانەوە ئەکەینەوە. یانی ئەوانەی ڕێگای مووسڵ و مەخمور و هەموو بەوانەشەوە.
بالتأكيد بدون يعني زور باشا لبردي لبر براسي زور خلقي كردستان بله دكتور لبردي وقت هرشي حشد شعبي وعراق هات برو هولير يعني وقت نيازي انا بو ايوش قلتو تان امرو پردەکان تەقێنراون ڕووخاون بەهۆی بردومانەوە ئەی کێ بەرپرسیارەتی دەکەوێتە ئەستۆ بۆ چاکردنەوەی پردەکان بۆ ئەوەی خەڵک بە ئاسانی بێ و بچێ ڕێگای تر هەیە ڕێگایەک هەیە کە لە سەنگەرەکانی پێشمەرگەوە دەرەچێتن بەدەسەر ڕاز بە دبسەوە ڕوە ڕێگە پردێکی تریش هەیە دەستی لێ نەدراوە ئەوش لە بینی پردی و پێشمەرگەیە ئەوەی ڕووخاوشە زۆر مهم نییە جارێ ئەتواندرێ وەک خۆشی بێتن بەڵام ڕێگەی هاوڵاتیان ڕێگەی بازرگانی ڕێگە هەیە لە هەردوو لاوە بڕۆن لە کۆبنەوەتان لەگەڵ بەرزانی لەگەڵ بارزانی سەبارەت بە کەرکووک شتێکتان باس کردووە پارتی چی دەکا بۆ ئەوەی دۆخی کەرکووک ئاسایی بێتەوە ئەمە نەک ئیمڕۆ بەڵام لە گشت دانیشتنەکانی تر و هەڵوێستەکانی ڕێزدار جەنابی سەرۆک و قیادەی پارتی دیموکراتی کوردستان بەرامبەر کەرکووک هەم عێراقیەکان پێ ئاگادارن هەم هاوپەیمانان کەرکووک داگیرکراوە شارێکی مەحتەلە و ئەم واقعە قبول ناکرێتن ڕێگەی دیالۆگ کراوەتەوە بۆ چارەسەری کێشەکان بە دیالۆگ بە گفتوگۆ بە ئاشتی بەڵام ئەویش مەفتوح نییە ئەو ڕێگایش ئەگەر زوو گەیشت نە قەناحەت گەیشتە ئەوەی کە ئەو عسکرتاریەتی کە ئیمڕۆ لە ناو کەرکووکە ئەو هەموو فرقە شورتەی ئیتحادی و دژە تیرۆر و مەلیشیای حەشدی شەعبی و مەلیشیای بیانی ئەمانە بڕۆن بکەوێتەوە دەست ئیدارەی مەحەلی ئەنجومەنەکەی بکەوێتەوە کار ئەڵای کوردستانی لێ شەکاوە بێتن ئەوجا تەبیعیە ئەڕوا بەڵام ئەگەر ئەمانە قبول نەکری و بیانەوێتن بەم شێوەیە ئیستا ببێتە ئەمری واقع ئەمە قبول قبول نییە و ڕێگای تر درێتە بەر ئێمە تەمە ناکەین کە تەمە ناکەین کەی وەختی هات ئەوجا باسەکرێتن ئێستا تەمە ناکەین بە دیالۆگ چارەسەر بێت دکتۆر کەمال کەرکووکی فەرماندەی هێزی پێشمەرگە لە ڕۆژاوای کەرکووک دنیا ئەکسپاس